قوربای دڵاکەم. خوای پەروەردگار بیکاتە پێشووی قیامەت بۆ هەموو لایەک. گەورەی لەبەرکردنی سورەتی واقیعە بەشێکیشیان بەڕاستی زیکری بەیانیان و ئێوارانیان خوێندووە کە بەڕاستی وەک قەڵغانێک وایە، وەک شورایەک وایە، زیکرەکان ئینسان ئەپارێزێ. میهرەبان دروود و سەلام سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محمد المصطفی. ئێمە وەکو ئەنجومەنی خوشکانی هەورامان بۆ ماوەی 15 ساڵە هەڵەسین بە کردنەوەی ئەم خولانە لە جەژنەکانە. ئەم جارە لە جەژنی قوربانی پیرۆزە هەستاین بە کردنەوەی ئەم پێشبڕکێ و خولەیە بۆ سوڕەتی واقیعە و زیکرەکانی بەیانیان و ئێواران. ڕادەیەکی زۆر بەشداربوومان هەیە، سوپاس بۆ خوا 53 بەشداربوومان هەیە و تاقیکردنەوەمان بۆ کردوون و خەڵات هەیە بە سەرجەم بەشداربووەکان لەگەڵ بڕوانامەیە. جەنەت ماتڵان دەلیل و یاران بە تاسەی زەرور بواناشەوە دۆژوا شاماڵ بکیاناشەوە ئازیز نامەکەم ئازیز نامەکەم ئازیز نامەکەم وەسیەتەن پەیتوم نور و چەماکان گوراڵەی وەش بوو. من ناوم ئەمەل مادیحە، بەشداریم کردووە لەم خولەیە، خولی لەبەرکردنی قورئانی پیرۆز و جوان خوێندنەوەی قورئان. هیوادارم هەموو ساڵێک ئەم خولە بکرێتەوە تاوکو منداڵان فێری جوان خوێندنەوەی قورئانی پیرۆز بن. مامۆستاکانمان زۆر باش بوون لەگەڵمانە. هیوا هەیە قورئانیش لەبەرەکە ئیتر مامۆستای تایبەتمان بۆ گیراوە قورئان لەبەرەکەین و ئەشی خوێنینەوە. سەرتا بە ناوی خوای بەخشندە و میهرەبان. ئێمە هاتین بۆ دەرس خوێندن، دەرزی قورئان و لەبەرکردن جوان خوێندنەوەی قورئان و هەفتەی دوو ڕۆژ بوو. داوا لە قوتابیانی تریش دەکەین سەردانی قورئان خوێندنەکان بکەن بە جوان بخوێننەوە. ئێمە مامۆستاکانمان زۆر هاوکارمان بوون، ئیتر پەیوەندیان پێوە کردین بۆ قسەکردن، بۆ جوان خوێندنەوەی قورئان. ژلا زمان پەی پەرستگاری سوچەیانەی دڵ پە یادگاری دور جا گیانت وەختێکە ماردا حوکمی کوشتەی من نەیود وە سەریدا. سەرەتا بەخێرهاتنتان ئەکەم. هەموو ساڵێک ساڵانە لێرە لە ئەنجومەنی خوشکانی هەورامان ئەم خولانە ئەگکرێتەوە وەک زکری ئێواران و بەیانیان لەبەرکردنی سوورەتی واقعە هەر ساڵێ سوورەتێک دیاری ئەکرێ بۆ ئەوەی بۆ لەبەرکردن و کۆمەڵێکی زۆر خوش بەشداری ئەکا عنی ڕێژەیەکی بەرچاو بەشداری ئەکەن لە خولەکە و هەموو ساڵێکیش ئەم ئاهەنگەی بۆ دەگیرێت. بۆ گێڕین و ئینجا خەڵاتی شایستە دابەش ئەکرێ بە سەرجەم بەشداربوواندا یەکەم و دووەم و سێهەم خەڵاتی تایبەت ئەکرێن و بەڵام هەموو بەشداربووان خەڵاتیان بەسەردا دابەش دەکرێت. خێراتنی گەلی یەک بە یەکەی ڕێکخراو.